بینرانی بردی ئیسکرا و رای سلاورد هیوادارم حالتان باش به و بینری برنامه ئیسکرا بن برنامه ام هفته رحیمی یزدان پرز لگل هاوری تکنیکیرم پیشکشی اوکن وک هفته پیشو برنامه یک معمول سر مسئله منشوری حزبی کمونیستی کریکاری کردستان که بشی اولکه ماین کرد نگیشتین به همون پرسیارکانا ام هفته بش ایدامه که دست بیاکین و هیوادارم بتوانین به همو او پرسیارانو او برحال شان جگاله که لازم روشن بکریه تو توضیحی لسر بدریه بگین پیا دوباره هر وقت لگال محسن کریم لربرایتی حزبی کمونیستی کریکاری کردستان لگال مانا هیوادار مستنگی ایمه بیویسه او را محتون و رای سلا و رز بخیر بی با برنامه ایسکرا زور سپاس با ایوه و سپاس با بینران و جوگرانی تلویزیون کتان سپاس با هم در فتش زور سپاس لبرنامه پیشو دا بحث من لسر اوی کرد که وزی الان وزی رفراندوم لدوای ام دنگدان و امانه چیه الان پرسیار اکترم هایا که شایع او برحال قصو باس هایا لم نولولا که گوایک داوان کده لما مسعود بارزانی که ام رفراندوم حل بشنه تو و یا بی خط دواتره و اما وک شرطک دان ناوک عراق دولتی مرکزی عراق دای ناو اگر اما امکان مذاکره لگل کن اما چن راست و چونه هینا ام وضعیته بله زور سپاس جاره کیتر بیگو من ماوی که به های او افشارانی که دوی تابون رفراندوم لیلان حکمت عراق و دولتانی نوچکه هاتو تسر کردستان عراق و هەڵوێستی دەوڵەتەکانی حکومەتی ئەمریکا و ئەوروپا بەرامبەر بە ڕیفراندۆم و بە بڕیاری خەڵکی کوردستان بۆ جیابوونەوە مەعلومە کە دەسەڵاتدارانی کوردستان لەژێر فشارن و دیارە ئەوان بەپێی ڕاگەیاندنەکانی خۆیان تەوەقوعێکیان هەبووە کە ڕەنگە پشتیوانیان لێبکرێت لەلایەن ئەمریکا و دەوڵەتانی لانی کەم ئەوروپا بەهۆی ئەو دەوروونەخشەی کە لە شەڕی داعشا دیویانە بەڵام مەسەلەکە کە وا دەرەکەی بە پێچڵانەی تەوەقوعی ئەوانەوە بۆ هەتا مەسعود بارزانی خۆی ڕایگەیاند بوو کە ئەو تەوەقوعی نەبوو ئەوان دەوڵەتانە هەمووی دژی بن بەرحاڵ ئەم فشارە خۆی بمانەوێت نەمانە کاریگەری داناوە لەسەر کوردستان کاریگەری با بڵێین لەسەر پەیوەندی کوردستان بە دنیای دەرەوە داخستنی فرۆکەخانەکان با بڵێین یا فڕینەکان لە کوردستانەوە بۆ وڵاتانی دەرەوە و بە پێچەوانەشەوە لە دەرەوە بۆ ناو کوردستان بۆ هەولێر و سلێمانی ئەمە تاوان گرفتێکی جدی دروست کردەوە بۆ پەیوەندی کوردستان بە دنیای دەرەوە مەسەلەی تا حەدێکدا هەڕەشەی داخستنی سنوورەکان و داخستنی سنوورەکان بۆ چەند ڕۆژێک و مانۆڵی سەربازی تورکیا و عێراق و ئێران و عێراق لەسەر سنوورەکان ئەمانە مەجموعی هەڕەشە و تهدیدات بوون کە بەرزانی کە وەکو کەسایەتی یەکەم لە پشتی ڕیفراندۆم و لاو بزوتەوەی بۆرژوازی کوردا کەسایەتی یەکەم و ئەسڵی بوو لە پشتی ڕیفراندۆم و پێداگری کرد لەسەر ڕیفراندۆم هەستەکا کە جێگەڕێگە و مەوقعێتی لاوازە بەتایبەتیش ئەو پێش لە ڕیفراندۆمیش زۆربەی هێزەکانی بۆرژوازی کورد و ناسیۆنالیستەکان لە پشتی نەبوون بە دوودڵی دووڕایی ڕاڕاییەوە چوونە پشتی بۆیە ئێستا هەستەکا کە فشارەکانی لەسەر زیاترەوە دوای ئەوەی تەمان کە دەوڵەتی عێراق ڕەشەکانی خۆی کردووە داوای کرد ئەوان ئامادەی گفتوگۆن بە مەرجێک کە بڕیاری ڕیفراندۆم هەڵوەشێتەوە و مەسعود بارزانیش چەندین جار ڕایگەیاند لە دوای تەواوبوونی ڕیفراندۆم پەیامێکی ڕاگەیاند کە ئەوان ئامادەن بە شێوەی گفتوگۆ لەگەڵ بەغا چارەسەر بکەن کە حەتمەن ڕەنگەمە شێوازێکی سیاسی بێ کە هەر هێزێک پەنای بۆ بەرێوە بێ هەلومەرجەکە ئەوان کاتەوە بەڵام دیارە حکومەتی عێراق گوێی لەمە نەگرێت و ئەو فشارەکانی خۆی بەردەوامە و ئەوەشی کە وای کرد حکومەتی عێراق ئەم فشارانی هەبێت بەڕاستی هەڵوێستی دەوڵەتانی ناوچەکە و نەتەوە یەکگرتووەکان ئەمریکا و وڵاتانی ئەوروپا بوو بەرحاڵ ئەمە واقعیەتێک کە ئەمە فشارێکی لەسەر ئەوان دروست کردووە بەتایبەتی کەوانیش پشتیان زۆر بە جەماوەری کوردستان نەبەستووە حزاب گەلێکن کە خەڵک هەستی دوورەپەرێزیەکا لە بینی خوانوانە ئەمە فشارەکانی لەسەر ئەو زیاکە و ئەویش بە جۆرێک ڕایگەیاندووە کە ئامادەی ئەوە هەیە ئەگەر بۆی گفتوگەکان دەست پێ بکاتەوە هیچ مەرجێکی نییە هیچ شەرتێکی نییە بۆ دەست پێکردنەوەی گفتوگەکان و ئامادەی لەسەر هەموو مەسەلەیەک گفتوگۆ بکە ئەمەی کە لە زمانی تا بارزانییەوە دەرچووە ئەمەیە بەڵام
بە پێ شایعانەی کە قسەباسی لێکرێ لە کاتی مردنی تاڵەبانی کە بەرزانی لە سلێمانی بوو و بەشێک لە بەرپرسانی عێراقیش سەردانی سلێمانیان کردبوو، فرسەت بوو بوو کە بەرزانی لەگەڵ ئەو بەرپرسانی عێراقە دانشێ. لەوانە ئەیاد عەلاوی چێگری سەرۆکی کۆماری عێراقە و سەلیم جوبووری کە سەرۆکی پەرلەمانی عێراقە و حتما کەسایەتی تریش وە گومان لەوانی کە ڕەنگە کەسایەتی دەوڵەتی ئێرانیش بوو بێت بە تایبەتی وەزیری دەرەوەی ئێران لە پرسەکەی جەلال تاڵبانی بوو لە سلێمانی بمبەخشن. بۆیە جێی ڕێی تێچێ کە بەرپرسیانێکش دەوڵەتی جمهوری ئیسلامی ئێران ڕژێمی ئێران هەبوو بن لەم ناوەیە، ئەمانەی کە باس دەکرێت ئەوان پێشنیارێکیان بۆ بەرزانی کردووە کە بۆ ماوەیەک ئەوان ئەڵێن دوو ساڵ ئەنجامەکانی ریفراندۆم هەڵپەسێرێ، واتە ڕایگرێت تعلیقی بکە، بەم مەرجە ئەوان دەستکەنەوە بە گفتوگۆ لەگەڵ حکومەتی عێراق و حکومەتی عێراقیش قبولی بکە. بەڵام دیارە تا ئێستا هێشتا یەکلایی نەبووەتەوە. حکومەت عێراق لە ئازار هەڵێت کابێت ریفراندۆم هەڵوەشێتەوە بڕیارەکەی و هێشتا بەرزانیش یا حکومەتی ئێران بەڕسمی ڕایان نەگەیاندووە کە ئەوان ئەم نەتیجەی هەڵ ڕائەگرن. بەڵام بەجۆرێک بەرپرسانیان لێرە و لەوێ قسەیان کردووە کە مەسەلەن ئەکرێ بۆ نمونە بۆ ماوەیەکی دیاریکراو ئەنجامەکەی ڕابگیرێ، و هەتا باسی کۆنفیدراڵی و ئەوانەش هاتووەتە ئاراوە کە بەعزێک لە بەرپرسانی پارتی و یەکێتیش ڕایان گەیاندووە کە کۆنفیدراڵیش ڕێگەیەکە، چونکە ئەم قسەیەش کراوە کە پێچێت وەکو دەموباسەکان ئەکرێت بازەکرێ کە هەم ئەمریکا و لەوانەیە ئیتیحادی ئەوروپی یەکێتی ئەوروپا و ئەوانە بەمەرجێوەی کە ئەمان وازە سەر بەخۆی بێنن جۆرێک لە کۆنفیدراڵی لە عێراقا جێبەجێبکرێ، ئەمەش بە جۆرێک بەرپرسانی یەکێتی و پارتی بە شێوەی جۆراجۆرەمان ڕاگەیاند. یعنی ئەتوان بڵێم کە وەزعەکە ئێستا ئاوایە، هێشتا بڵێن ئیتیفاقیەک نەکراوە کە ئەمان دو یعنی ئەنجامی راپرسی هەڵپەسێرن بۆ ماوەی دوو ساڵ و هێشتا گفتوگۆ دەستی پێ نەکردووە. بەڵام ئەگەرەکان ئەوەیە کە دەست پێ بکاتەوە و بەرزانیش مەیلی هەیە کە ڕای بگرێت و خۆشی ئێمە پێشتر وتوێتی لە کاتی لە پێش ریفراندۆمیش وتی ئێمە و دواتریشی ئێمە ئامادەین گفتوگۆ بکەین ئەگەر ساڵێ دوو ساڵ بخانێ بە مەرجێک بەرەو سەربەخۆی بچێت، ئەمەی ڕاگەیاندووە. ئێستاش تا ئێستا شتێکی ڕسمی نەوتووە کە ئەوان ئامادەن دەستبەرداری سەربەخۆی بن، بەڵام ئامادەی گفتوگۆن بەبێ مەرج و ئامادەی گفتوگۆی کراوە ئەوەی کە من گوێم لە بەرزانی بۆ بەم شێوەیە قسەی کردووە. ڕۆژانی داهاتوو زۆر شت ڕۆشنە بێتەوە کە معلومە بەندوبەست و پەیوەندی ژێربەژێر لە بینی ئەم هێزانە هەیە، لە بین دەوڵەتی عێراق و هێزەکانی ئیقلیما هەیە، و وەک وتم ئەوانیش هەمیشە ئامادەی بەندوبەست بوون و ئەوە باڵێن قایمی و پایداریان نییە کە پێداگری لەسەر سەربەخۆی بکەن وەکو ئەوی کە خەڵکی کوسان بڕیاریاوە وەکو جێبەجێکردنی مافێک، بەڵکوان ئەمەشیان لە ڕواگەی بەرژۆندی خۆیان سەیر کردەوە. کاتێک کە بزانن بەرژۆندیان لە خەتەرایە و دەرەقەتی وەزعەکەنیان ڕەنگە بە جۆرێک بۆ ڕازی بن کە نەتیجەی ریفراندۆم ڕاگرن و هەتا مل بە کۆنفیدراڵی بنەوەی کە ئێستا قسە و باسی لێ کرێ. پاست تۆزەحاتی کاملتدا بچینۆ سەر هینەکە، بچینۆ سەر مانشورەکەی حزبی کۆمونیستی کرێکاری کوردستان. هەفتەی پێشوو لێنا بەرنامەکەمان تەواو بوو لەسەر مەسلەی هەڵوەشانەوەی هێزی میلیشیای ئەحزاب و ئین دێنا دوو خاڵی تر وەک یەک سوئال تەرحەکەم. خاڵێکی ئەوەیە کە باس لە جیاوازی دین لە حکوومەت و دەوڵەتەکە و هەروەها ئازادی بێدینی یا دین نەبوون بە هەروەها ئەم دوو خاڵق هەڵوەشانەوەی هەموو قانونێک کە سەرچاوی دینی هەیە، ئەمە ئەکرێت تەوزیح زۆرترمان بۆ بێت مەنظور لەمە چیە؟ بەڵێ، سەبارەت بە هەڵوەشانەوەی میلیشیای چەکدار بیرم نییە کە جار کە لە هەفتەی پێشوو هیچ لەو بارەوە قسەمان کریان نە. بەڵام تەوان سەبارەت بە مەسەلەی جیایی دین لە دەوڵەت و ئازادی بوونی بیروباوەڕی دینی یان نەبوونی هیچ دینێک، ئەمە تەبەن پایەکی مهمە لە بەرنامەی دەوڵەتی داهاتووە. لەبەرەوەی کە دەوڵەتی حکوومەتی کوردستان تا ئێستا وەکو بەشێک لە دەوڵەتی عێراق دینی ئیسلام وەکو دینی ڕەسمی سەیرەکە، ئەگەرچی لە دەستوری عێراقا باسی لەوە کرێت کە ئەڵێت یعنی هینێکی متناقض و ناکۆکە کاڵێت هەموو یاسایە کە پێچوانەی شریعەتی ئیسلام بێت ناکرێن، نەگونجاوە نابێت، باوکات جەڵە نابێت هیچ یاسایەک پێچوانەی دیموکراسی بێت. ئەوان ئەمە هینێکی متناقضە کە دیموکراسیەکان تەنها وەکو چۆن وەکو تام
تي لو لو هنا دانا يناوي كواقع او كاصلا او ك دوله العراق دولتي اسلاميه دستو كردستان العراق بحكم بشكل العراق هو قانون الدستور كهمان قانون الدستور العراق بويا كردستان حكومته دياسه قانون كان لكردستان دينين لسرتان لشريعه الاسلام ورقتوا شنو مساله زواج وطلاق شنو مساله ميلاتي شنو مساله ازاديه كان شنو مساله عاداتی گشتی که طبعا بندی قانونی هست که نباید بیرون آزادی بیرون را نباید به جوری که پیشلی عاداتی گشتی که و پیشلی عقیده زور به خلق که ولی عقیده زور به خلق اسلام عقیده دینی باید مسئله جاکنوی دین دولت مسئله که زور مهم بود دولتی کردستان لبرای که اگر اما بمانوید دولتی کردستان دولتی به که زور یعنی به درجه نزیکاتی لگل مافو ئازادیەکان کان و لەگەڵ چاوەڕوانەکانی خەڵکی کورسانە بێ بۆ ژیانێکی باش بۆ خۆشگوزەرانی بۆ ئازادی بۆ کەرامەتی شکۆی ئینسان و ئەمانە مەعلومە بێ دەوڵەتێ بێ کە زۆرترین ئازادی بۆ خەڵک تەمین بکات دابین بکات زۆرترین ئازادی لە باری فکر لە باری عەقیدە لە باری هەڵسوڕانی سیاسی لە باری بۆچوون دەوڵەتێکی غێرەدینی ئەتوانێت دیابن دەوڵەتێک کە حکومان دین لە دەوڵەت جیابێن دەوڵەتێکی غێرەدینی بێ دەوڵەتێک بێ کە هاوڵاتیانی لەسەر بنەمای هاوڵاتی بوون مامەڵە بکات لەسەر بنەمای دین تەقسیم بەندیان نەکات بەشێکی زۆر بێ بەشێک یەکەم یەکی هاوڵاتی پلە یەک یەکی هاوڵاتی پلە دوو یان بە هۆی ڕەخنە لە دین و لە سیاسا دینیەکان و لە عەقیدەی دینی ئیسلام مەسەڵ خەڵکانێک تەخوینە کرێن خەڵکانێک تەکفیرە کرێن خەڵکانێک زیندانیە کرێن خەڵکانێک ڕەوانەی ڕاپێچی زیندان و دادگاکانە کرێن و بە جۆرێک بنای پاراستنی عادات و تەقالیدی گشتی کە سەرچاوەکەی ئەساسن لە ئیسلام و تەقلیدی ئیسلام و نەریت و سنەتی ئیسلام وەرگرتووە خەڵکانێکی زۆر ڕوبەڕووی تەنگبوونەوەی ئازادی و فکر ئەبنەوە و چەندین باڵێن پێشێلکاری بەرامبەر بە مافەکانی خەڵک بەرامبەر بە ئازادیەکانی کراوە لە دەوری ڕابرد بۆی ئەمە بەڕاستی مەسەلەیەکی مهمە بۆی کە دەوڵەتی داهاتی کوردستان دەوڵەتی غێردینی بێ دەوڵەتی هاوڵاتیان بێ چکۆ لە کوردستان باڵێن خەڵکان ئەگەر ئیسلام نین خەڵکان ئەگەر سەر بە دیانەکانی ترن و خەڵکانێکی ژەن کە دینیان باوەڕێن بە هیچ دینێک نیە و ئەبێت بەڕاستی ئازادی عەقیدە بە تەواوی بەرقەرار بێت لەبەرەوەی کە عەقیدەی بەشەر عەقیدەیەکە مەسەلەیەکە کە قابلی هەڵبوەڕە بۆیە مەسەل ناکرێت کەسێک کە مناڵێک لەدایکە بێ هەتا ئەمرێ مۆری ئیسلامی لێبدرێ مانە ئێمە مانان هەموومان کاتێک لەدایک بوون مۆری ئیسلاممان لێداوە لە هەویەکانمان نوسراوە مسلیم بەڵام کاتێک کە خۆمان بیرمان کەوت و بیر و باوەڕێکی ترمان هەڵبژاردو عەقیدەی تر ماڵە بەش هەڵبژارد بۆ ئێمە یەکێکە لە خاڵە گرنگەکانی دەوڵەتی داهاتی کوردستان و ئێمە بۆمان مهمە بۆی کە دەوڵەتی داهاتی کوردستان دەوڵەتی هاوڵاتیان بێ و دەوڵەتێکی توانێت زۆرترین ئازادی لە ڕووی عەقیدە لە ڕووی فکر لە ڕووی بیروبۆچوونی دینی بۆ هاوڵاتیانی دابێت تا سەبارەت بە مەسەلەی هەڵوەشانەوەی هێزی چەکداری ئەحزاب تەوان ئێوە ئاگادارن کە لە کوردستان لە دوای 1991 تا ئێستا کوردستان عێراق لە هەندوو حیزبی چەکدارەوە بەڕێوە برێتەوە ڕاستە پەرلەمانیان هەیە ڕاستە ناو بەناو هەڵبژاردنەکەن بەڵام ئەوەی کە حەقیقەت ئەوەی کە واقعێتەوە هەموو هاوڵاتێکی کوردستانی عێراقی دەزانێت ئەوەیە کە ئەوەی قەرار هەیە لە کوردستانە هێزی میلیشیایە ئەو دوو حیزبەیە کە هێزی چەکداریانە من نمونەیەکتان بۆ باس کەم یەکێتی نیشتیمانی هێزێکی چەکدارە لە ئینتیخاباتی پێشووتری پەرلەمانە 18 کورسیەنا 29 گۆڕان 24 کورسیەنا بەڵام 29 گۆڕان نەیتوانی هێزی ئەگەر بڵین لە ڕووی دەنگدانەوە بڵێ هێزی دووەمە بەڵام لە ڕووی واقعیەکە نەیتوانی هێزی دووەمە و پارتی نەیتوانی لەگەڵ گۆڕانە ئیداریی کوردستان کا بەڵام توانی گۆڕان دواتر لە وەزارەتەکانە دەرکە لەگەڵ یەکێتیە ئیداریی کوردستان کۆ خۆشیان ڕایانگەیان کە پارتی و یەکێتی ئەتوانن ئیداریی کوردستان کەن ئەمە حەقەتێکە کە هێزی میلیشیایی دەسەڵاتدارەوە تاوان خۆشتان زان کە هێڵی هێزی میلیشیایی دەسەڵاتدار بێ هیچ بنەمایەکی هاوڵاتی بوون نامێنێ مافە مەدەنیەکان پایەماڵەکرێ مەسەلەی باڵێن ڕەشوەدان و بەرتیلدان بە خەڵک بەوەی کە مەسەل ئەمانە بکەن بە چەکداری خۆیان بەوەی کە بیان کرد بە باڵێن لایەنگر و دۆستی خۆیان و مافەکانی هاوڵاتیان وەکو مەسەل مافی دابین بوونی ژیان مافی میمی بێکاری مافی میمی خانشین ئەمانە هەمووی ئەگۆڕێت بە ئیمتیازات یەکەم حیزبانە ئێن مەسەل ئەگەر لەگەڵ ئەو بی موچە دەهاتێ ئەگەر لەگەڵ ئەو بی موچەی خانەنشینی پێشمەرگە دەهاتێ ئەگەر لەگەڵ ئەو بی موچەی خانەنشینی فلان شتا هاتێ بەڵام ئەگەر لەگەڵ ئەو نەبیت هیچ نییە ئەمە تەمەن بێج گەلەوەی کە تەوان ئەمانە مهێزانە ئەمە میلیشای حیزبن و لە هەر کاتێک ئەتوانن بە ئەوامری حیزب بە فەرمانی حیزب ئەتوانن کارەسات بەسەر کۆمەڵگا بێن وەکو وێنایشانە لە دەورانی شەڕی ناوخۆ لە کوردستان لە بینی پارتی و یەکێتی چەند هەزار گەنج لە هاوڵاتیانی کوردستان لە بینی ئەم دوو حیزبە کوژان و لە
تاريخي كردستان اما واقعتك حتما هم محسن هواتي كريم كردستان لناو چكش آگادار بويا وهاوكاتيش طبعا اگر مسئله کو دولتی داشت کسان دولتی به پشتی به ایرادی خلق بس به معلومه بیه خلق دفاع لام دولت او که خلق دفاع لام یاسان او که خلق دفاع لام افکانی که بوده هزی کپتوان دفاع لام که هزی چقداری گشتی خلق نه میلیشیا حزب هزی بیه که ولای بویش حزب اگنیا ولای بو خلقی کردستانه و هزی که خو بخشانه هاوتیانی کردستان تیای خوان رگ خان چقدارن تدریب کن خوان فیرکن و اتوانن ام هیزه چکداری گشتیا بتوانه پارزگایی لخل کرسان که هیزه که چکداری گشتی دزرژی ناکه دستر مافکانی خلق خلق سجن ناکه خلق ناگره و کوی که مثلا رابردو ها هیزه میلیشیانه کردوانه بلکو هیزه چکداری خلق پشتیوانه که قایمه به بو برگری کدن مافکانی خلق برامر هر دزرژی که که بکری تستری چلگان دولتای نوچکو چلگان احزابه که اگر بس زوری هیز بیانوید طبعا ناتوانه برای که خلق خوی چک داره و خلق خوی توانه برگیل خوی که بویا اماش مسئله که جدیه لبرنامه ایما لنخشکاری ایما که خلق یعنی بتوانین پش با چک داربونی گشتی خلق ببستین اما دو باولین فاکتر دو خالی گرنگه لمنشوری سر بخوی کرسان که لبرنا لان حزبی ایما پیش نیان که با خلق کرسان و لان سیاسی کن و سرجم حالتانی کرسان زورت پاس اگر بکره توزه کورتر جواب پرسیار کن بیتو چون کمتر لرده دقیقه وقت من ما چون پرسیارش من هست پرسیار اکتریه و لرابطه او منشوره حزبی کمونیستی کریکاری کردستان علی ازادی روابط رابطه جنسی بنی امی بان سنی قانونی و دولت یا به هر حال هیچ کس حقی دخالتی لمانیه اما توضیح زیادتر اگر توضیح باید چون لما مشورکا فقط دور کرد باسی کرده بله بیا گمان طبعا مشورکا سر قلامکان اخوتان ازان که تو لیو نتوانی زور رسر شد اینکه توضیحات بی بلام مسئله وی که مباسی ازادی جنسی خلق من کدو افرادی کومگا من کدو یک پرانسیب یک مبدأ مهم او جوی کم انسانان خواهن ازادن پیوندی جنسی خوان هلب جیرن کسانی که لسرو سنی قانونی لسرو تمنی یاسایی وان که تمن لیره اما لبرنامه خوانه 16 سال من دیاری کدو یعنی گوره سالان جنان و باولین کچان و کرانی اولین جنان و پیوان و کسانی گوره سال که تمنی لسرو 16 سال وی اوان خوان آزادن که پیوندی جنسی خوان دیاری بکن هیچ کسی ما فی دست وردانی نیه نه خیزان ما فی هیه نه دولت ما فيه هي نياسا ما فيه هي بلكو ياسا اتوانه تنها اوان داخوازي اوان بو پیوندی جنسیه کان لکاتک کبیان سبتی کان بیان تومارکن بوان تومارکا به پیچوانه ما فی دز دوردان چکو کمنو ما فی کی شخصی هر انسان کی گور ساله کا چون پیوندی جنسی خو هلا بجیرت و هیچ کس حقی تدخلی نی و ام خاله بو مهمه ورانسی لکرسان چکو مبین لکرسان ام ازادی نیه مثلا تا اساسش تا کچان به تایبتی لالان کسوکار یانو ادرن بشو فرصتی پیوندی ازادانه و دیاری کردن و هلب جاردنی هاوسر و هاوجیان و هاوری خوان یان نیه و بیاج گلوش کوملک جریمه بناوی ناموس پرسی لکرسان کراو که اگادارن هزاران جن لجر پرده ناموس لکرسان عراق قطع عام کراون که بوی ام خالج مسئله کی مهمه که ما بتوانین لیاسای جگیری که معلومه بیاج گلوی که یکی اگل مبدکانی مفکانی انسان جبه جکا هاوکات جیانی هزاران انسان لمردن رزگاره که تا اصلا کرسانه بداخه و انفال یک لبر امبرجانه بره و لبردم چاقوی ناموس پرسیار را گیران زورت پاس خاله البته پرسیاره که مولم رابطه اوش لگل اویا که دولتانی غربی یا اروپایی بجین سن قانونی یا تمنی قانونیان 18 سال حساب کرده چون ایوا 17 سال حساب کرده این 16 سال ببوره بر ممنای چه هینه که روشه که اما 16 سال دان راوا بله من زور به کورتی بحثی و بکم لبروی خودتان آگه دارن طبعا 18 سالی که دیاری کراوا دیان سالم و پیش بو که و که تا هوشیاری کمالاتی خلق لحاسی که نظم تره بوا مثلا تکامل انسانکان لروی هوشمندی لروی عقل لروی حتی جستهی جالو گوری بسراتوا بوی انسانکان پیا منوای که لتمانی 16 سال انسانی بالغن انسانی عاقلن انسان که پاید توان بریار بن بسر چاره نوسی خوانه لما بارکوا با پیچوانه مثلا رنگ 100 سال لما پیش او انسان لتمانی 20 ساله بقدر
ئینسانێکی 16 ساڵ و 14 ساڵی ئێستشتی نەزانی بێ ینی عقلی لەبانی هەموو لایەنەکانی کۆمەڵایەتی و گەشەی نەکرد بۆیە بێمانەوە ئەم دەستکەوتە ئەم دەستکەوتانەی بەشەر کە لە ڕووی هوشیاریەوە بەدەستهێناوە لە ڕووی زانستەوە بەدەستهێناوە لە ڕووی پەیوەندیەکانی خۆی بەدەستهێناوە لە ڕووی کۆنترۆڵی ژیانی خۆی دابینکردنێتی یان ژیانی خۆی بەدەستهێناوە پێمان وایە کە ئەوانە فاکتەری موهیم وا بێت لە ڕەچاوکرد لەو بارەیەوە پێمان وایە کە 16 ساڵ تەمەنێکی گونجاوە بەپێی ئەم برەمانەی کە باسم کرد سپاس پرسیارێکی ترم لە رابطە لەگەڵ بیمەی بێکاری ئەو کەسانەی کە بێکارن بیمە نازانن بە کوردی بچی بەداخەوە بیمەی بێکاری بۆ ئەو کەسانەی کە سنیان ها لە بان 16 ساڵەوە ئەو کەسانەی کە بێکارن ئەبێ هەموو کەسێک بیمە بگرێ ئەمە چۆن تەوزێ حەدای وەزیەتی بێکاری و ئەوانە لان لە کورسانە چۆنە ئەمە لە کام ڕوانگاوە سەرچاوە ئەگرێ بەڵێ ئەزانی چۆنە لەو ڕوانگەیەوە سەرچاوەگرێ کە نابێ هیچ کەسێک لە هیچ هاوڵاتێک لە کوردستانە سەرچاوەی ژیانی نەبێ سەرچاوەی دارایی نەبێ کۆمەلگای کوردستان کۆمەلگایەکی مەدەنیە کۆمەلگایەکی هاوچەرخە کۆمەلگایەکی عەسرییە کۆمەلگایەکە کە پەیوەندیەکانی کار و سەرمایە تیایە ئیژەکات بۆیە بەشی ئەکسەرێتی زۆری کۆمەلگای کوردستان کرێکار و زەحمەتکێشن کە بە فرۆشتنی هێزی کاریان ئەتوان ژیانیان دابین بکەن کۆمەلگای کوردستان بە پێچەوانەی 56 ساڵەم و پێشکە کۆمەگایەکی جوتیاری بوو خەڵکانێک ڕەنگەیان توانی لە لادیەکانی خۆیانە بە جۆرێک ژیانی خۆیان بەڕێ بکەن بەڵام کۆمەگای کوردستانی ئێستا کۆمەگایەکی شاریە کۆمەگایەکی سەرمایەداریە کە یعنی خەڵک لە ڕێگەی فرۆشتنی هێزی کاریەوە توانێت ژیانی دابین کا هەلو مەرجی کوردستانیش خۆتان ئاگادارن کە تووشی قەیرانێک بووە و بێجگرەوەی کە تووشی قەیران بووە ئەم دەسەڵاتەی کە حاکم بووە لەبەرەوەی کە مەسوول نەبوو بەرامبەر بە ژیانی خەڵک ئامادە نەبوو کە بیمەی بێکاری بۆ ئەو کەسانە بابڵێن بەڕەسمی بناسێت کە کاریان دەست ناکەوێت مەعلومە کە هیچ کاتێک لە کۆمەلگای سەرمایەداری هەموو کرێکاران ناتوان لەسەر کار بن هەمیشە بەشێکی وەکو زەخیرەی کار کە پێڵێن هێزی کاری زەخیرەیان کرێکارانی بێکار ئەمانە لە دەرەوەی کارن وەمانە بە شێوەیەکی ناوبەناو کاریان دەستەکەوێت مەسەلەن لە کوردستانە بەداخەوە بیمەی بێکاری نییە مەسەلەن لە وڵاتانی ئەوروپیا خۆتان ئاگادارن کە کەسانێک کە لە دەرەوەی کارن بیمەی بێکاریان هەیە و هەر کاتێک کاریان دەستکەوان لە شوێنێک ناوی خۆیان تۆمار دەکەن هەر کاتێک کاریان دەستکەوت دەچن بۆ دایرەکەی خۆیان ئەڵێەوە کارمان دەستکەوتوو بیمەکەیان ئەبڕێت و هەر کاتێک چوونەوە سەر بێکاری ئەسۆن لە دایرەی بیما خواندینەکەنەوە و خوان تۆمارەکەنەوە کەەوە کاریان دەزان و کاتە بەڵام لە کوردستانە ئەمانە نییە بەداخەوە هەزاران هاوڵاتی کرێکار و زەحمەتکێشی کوردستان هەن هیچ سەرچاوێکی دارایان نییە و ئەمانە بەشێکیان بە ناچاری ناچار بوون کە ببن بە چەکدارێن حیزبانە و بەشێکیان کە ئەمەیان نەکەوە ئامادە نەبوون بەڕاستی ژیانیان سەخت دەگوزەرێنن بە دەستفرۆشی ئەکەن مەسەن تەمەنی گەشتۆتە 65 ساڵ مەسەن ئەبینی کە تەختەیەکی کردۆتە ملی و خەریکی جگەرە فرۆشتن و بنێژ فرۆشتنە ئەمە یعنی مانای ئەم کۆمەلگای بەڕاستی کۆمەلگایەکی نائینسانیە ناکرێت بەشەر سەرچاوەی ژیانی نەبێت بۆیە مەسەلەی دابینکردنی بیمەی بێکاری و بیمەی خانەنشینیش چونکە بەداخەوە بیمەی خانەنشینی بۆ خەڵکانێک نییە کە یعنی کارمەندی دەوڵەت نەبوون مەسەلەن سەدان هەزار کرێکاری کەتی تایبەت هەیە سەدان هەزار کرێکاری بڵێن بیناسازی هەیە ئەمانە هیچ سەرچاوێکی هیچ یعنی خانەنشینێکیان وە کاتێک ئەمانە چە تەمەنی خانەنشینەوە سەرچاوەی دارایی و ژیانیان بێ چاوێنی دەستی مناڵەکانیان بێ ئەگەر خێرێکیان پێ بکەن ئەگەر کۆمەکیان پێ بکەن یان چاوێن لە خێروینی ئەم لاولا بێ بۆ ئەگەر سەدەقەیەکیان پێ بکەن لەبەرەوە بەڕاستی بیمەی بێکاری و بیمەی خانەنشینی دوو مەسەلەی مهمن کە ئێمە لە پەیوەند بە دابینکردنی ژیانی ئینسانەکان لە کۆمەلگای کوردستانەوە باسماکەوە ناکرێت لە کۆمەلگایەکە کە کۆمەلگایەکی مۆدێرن بێ هیچ ئینسانێک محتاج بێ نانی نەبێ برسی بێ و ئەبێ ژیانی دابین بێ ئەمە ئەرکی دەوڵەتە و ئێمە لێ وەکو ئەوەی کە ئەڵێن وەزیفەی دەوڵەتە بیمەی بێکاری تەسەل بۆ هەموو کەسێک کە ئامادە بەکارە لەسەر و تەمەنی قانونی لەسەر و 16 ساڵە بۆ ژن و پیاو دابین بکات و هەموو ئەوانەی کە کەم نەخۆشی کێشەیان هەیە پێویست خاوەپێداویستی تایبەتن ئەبێ ژیانیان بۆ دابین بێت چکە بەڕاستی بۆ ئاگاداری ئێوە خاوەپێداویستی تایبەت لە کورسای عێراق کۆمەکی کێکرێ بەڵام 80,000 دیناری ئەدرێت ئێمە 80,000 دینارە تەقریبەن 60 دۆلارێکە کە ژیانی مەعدەلی ژیانی ئەو شتەی ئەو بڵین پارەی کە پێویستە بۆ دابینکردنی یەک فەرد یەک هاوڵاتی لە کوردستان عێراق لانی کەم 300 دۆلارە لانی کەم ئەگەر بە ژیانێکی مەمرە مەژی بژی تەسەور کە کەمەندامێک 80,000 دیناری هەبێ ئەویش بە چەند مانگجار ئەیانەنێ بۆیە بەڕاستیەوە مەسەلانە زۆر گرنگن بۆ دابینکردنی ژیان بۆ هاوڵاتەوە پاراستنی سەلامەتی ژیانی هاوڵاتیانی کوردستان
زۆر سوپاس موحسن کەریم بۆ بەشداری لەم بەرنامەدا بەداخەوە گەیشتنە کۆتایی بەرنامەکەمان و جارێکی تر سوپاست دەکەم بۆ ئەوەی کە بەشداریت کرد لەم وتووێژەدا. زۆر سوپاس بۆ ئێوەش ماندوونە بن و سوپاس بۆ ڕەخساندنی ئەم دەرفەتی کە توانیمان لەسەر چەند گۆشەیەکی ئەو بەرنامەی حیزب نەخشەکاری حیزب قسە باس بکەین ماندوونە بن و سلااو ڕێزیشم بۆ بینەرانی تەلەڤیزۆنەکەتان هەیە و سەرکەوتوو بن. زۆر سوپاس تۆ شەروەها بینەرانی بەڕێزی ئیسکرا بەم جۆرە دینە کۆتایی بەرنامەکەمان تا بەرنامەیەکی تر ڕۆژ و ڕۆژگار خۆش.